Mêvanekî min yê hêja heye. Em ê pitir vê pirsê gelê behs kein. Birêz Doktor Saman Şalî, şirovekarê siyasî. Doktor hûn bi xêr bên. Zor spas dikim bijî. Helbete لە بەیانیەوە ئەکیدم تو متابعەی ڕەوشەکە دەکەی، کاردانەوەکان دەکەی. ئەگەر لە قسەکانی ترەمپ بوو وتی هەندێک سەرکردەی ئێرانی کە زۆر بە توندی قسەیان دەکرد مرن و نابینەوە. ئەگەر ئیران رێک نەکەوێ شتی خراپتر بەرێوەیە. ئەمە چۆن لێک دەدەیتەوە؟ سپاس بۆ ئەم چاوپێکەوتنە. سپاس دکتۆر. تەبعەن ترامپ دوو مانگە نامەی ناردوو بۆ ئێران، ئەڵێ لەم دوو مانگە با ڕێ بکەوین. بەڵام ئێران هەر لە کۆبوونەوە بۆ کۆبوونە درێژەیە خان. ئیمڕۆ ئەو ڕۆژەیە کە دوو مانگەکە تەواو. هەفتەی پێشوو نەتەنیاهۆ لەگەڵ ترامپا قسەی کردەوە و بۆشی ئیسپات کرد کە ئێران زۆر جدی نییە، وەقتی ئەوێت، ئەوێ وەقت کوژێت و ئەم پلانەی کە داینابوو طبعا ئەمریکا ئەزانێت چیە و چی نییە. ترامپ قسەکانی کە ئەیکا بە دروستی ئەیکا، یعنی ئەو بژاردەی کە لەم شەڕە ئەڵێ ئێمە مایک ڕۆبیۆ وتی ئێمە ئاگامان یعنی بەشدار نین لەم شەڕە، ئەوە جارێ و هەموو جهاتەکانی چ ئەوروپا بێ چ ناتۆ بێ چ ئەڵێ تهدیئە بکەن با شەڕەکە درێژتر نەبێ گەورەتر نەبێ لە ناوچەکە. ڕۆژی یەکشەمە ئەبێ کۆبوونەوەیە بکرێت لە بینی ئێران و ئەمریکا. ئەگەر وەفدی ئێرانی بچێتە ئەوێ ئەوە بە بیناری ئەچێت، ئەگەر هاتوو نەچوو بۆ ئەوێ ئەوەیە کە تەشەن ناکرێت. ترامپ ئەڵێ گەر ڕێک نەکەوێ ئەوەی ئێستا هەیە زۆر خراپتری بەسەر دێت. ئەوەی کەواتە لە بەینی ئەو دوو ئیختیارە دکتۆر، ئێران پێت وایە کامیان هەڵەبژێرێ؟ ئێران چێ ئەیبا بە ڕێگاوە؟ جارێ با نەختێ سەیری ئەوانیش بکەین بزانین چێ ئەیبا. ئەوانەی کە زۆر توندڕەوەکانن، میانڕەوەکان ڕاستە لەگەڵ حوکمان وەکو سەرۆکی حکوومەت وانە، بەڵام توندڕەوەکان ئەیبەن بە ڕێگاوە. ئەوان لەبەر جەمهوری خۆی لەبەر هینی خۆیان بڕوا ناکەم بچنە ژێر ئەوەی کە ئەمریکا داوای لێکات. لەبەر ئەوە درێژە بەم شەڕە ئەیەرێت. ئەوە 200 درۆنی نارتە لە ئاسمانەوە کەوتە خوارەوە. یعنی کەواتە ئەوەی کە ئێران ئیسرائیل کردی، طبعا ئێران هەشت محەتەی نەوەوی ئینتاجی تەخسیبی یۆرانیەمی هەیە، سێ سەنتەری تۆژینەوەی هەیە، 12 محەتەی دیفاعی، ئەوانەی هەمووی هەڵتەکان. لە تەخسیبی یۆرانیەمە لە نەتەزیە، نەتەز لە هەموویان بەهێزتر و بەقوەترە کە ئەوەی تەقاند پێش ماوەی چکە لەمەو پێش هەر ئاوای دوو سەعات لەمەو جارێکە لێ یایەوە. جارێکە بەڵێ جارێکە لێ یایەوە لە ڤێ ناو گوێم بەڵام ئیران دەڵێت زەرارێکی کەمی مادی بەر ناوەندەکانی ئەتۆمی گەیشتووە. ئەبێ وا بڵێ، ئەی چی بڵێ؟ ئێ باشە. بەڵام ئەوەی بە شێوەیەکی مەیدانی ئەوەی لەبەردەست تۆدایە فعلا ئیسرائیل گەیشتووتە ئەوەی کە خۆی ئەیەوێ؟ ماوێتی لەوانەیە ئەمە سلسلەیەکە دەستی پێکرد، چونکە ئێشتان بە تەواوەتی نەیهەژانوە. ئەوەی نەتەز 50 مەتر لەژێر عەرزە، شوێنی چکەی هەیە 700 مەتر چوونەتە ژێر عەرز. دکتۆر سامان، ئیدی ئێمەش پێمان خۆشە لە ڕووی گرنگی جوگرافیەوە باسی حادەسەکە بکەین، ڕووداوەکە بکەین. ئەگەر ئێمە باسی عیراق بکەین، عیراق هەم هاوسنووری ئێرانە، هەم کەم تا زۆر باس لەوە دەکرێت سیاسەتی ئێران و کاریگەری لەسەر عیراق هەیە، بە تایبەتی ئەو سیستەمی ئێستا ئیدارەی وڵات دەکات. کەواتە عیراق لە چارچێوەی ئەم گۆڕانکاریانە چی بەسەر دێت؟ مەبەستی تۆ بەو پرسیارە چ لێ بکەم ئێستا؟ پێش ئەوەی وڵامی عێراقی بەمەوە بەحسی تورکیا کرد. ئازەربایجانت هەیە کە حەلیفی ستراتیجیی ئیسرائیلە، زۆر پێی خۆشە کە ئێران لاواز بێ و یارمەتیشیانەیە. لەو لاشەوە ئەفغانستانت هەیە کە ئیسلامییەکی سوننی توندڕەوە. بەڵام ڕووسیاش هەیە. ڕووسیا دوورترە، دوورترە. ڕووسیا هیچ ناکا، ڕووسیا خۆی وەزعی جوانە لە هینەکە. ئەو دەوڵەتە زلهێزانە نە سین نە ڕووسیا هێشتام نەهاتوونەتە سەر خەت بە فەرمی. بەعنی شتێ بکەن کە بڵێی دژی ئیسرائیلیان، چونکە عیلاقاتیشیان لەگەڵ ئیسرائیلا بەهێزە. کەواتە دەوروخولی ئێرانیش هەر نەختێک خەتەرە. بە نسبەت عێراقەوە، عێراق ڕاستە ئێران لە ناوچەکە زۆر لاواز بووە، لە لوبناان، سووریا هەر نەمان، حوثەکانیشەوە خۆ دەزانی ئەم مدەتە وسکوت بوون لەگەڵ ئەمریکیەکانە، وایان لیان کە وسکوتیان کرد وایە. ئەمریکا ئیسرائیلیش هەرچی مەتارەکەی هەڵی تەکانن، یعنی ئەوانیش بێدەنگ بوون. ئەوەی کە ماوە بەهێزن لە چۆیە لە عێراقا. و زۆر تەبعەن تەئسیریان هەیە لەسەر سیاسەتی عێراق. بەڵام دوێنێ نەتەنیاهۆ دوو نامەی ناردووە، یەکێ بۆ سوودانی، یەکێ بۆ جۆزیف عەون هینی لوبنان، سەرۆکی لوبنان. نامەکە حەزەکەم بە وەکو خۆی بۆتان بخێنمەوە. وەڵای پێشهاتێکی گرنگە بخوینە. ئا تۆ بە عەرەبی بیخێنمەوە یان بە کوردی؟ بە کوردی کوردی بینەری. خۆی بە عەرەبیە، نامەکە بە عەرەبیە نا بەڵام تەرجومەیەکەم. تەرجومەکانی فەوری تەرجومە. ئا یەکسەر یەکەم. ئەڵێ هەر تەدەخولێک لە بەڕێزتانەوە ئەو بۆ هەردووکیان نەچێ بۆ سوودانی بۆ ئێش لە ساڵحی ئێران بێ یعنی پشتگیری ئێران بێ ئەوە وا کا کە ڕەدێکی ئیسرائیلی بەهێز لە چەند سەعاتێکا بێت و ئەوەش کە تدمیری هەچی بیئەی تەحتی حەیەوی عێراق بێت و هەروەها لوبنانیش کە ئەڵێ بۆ هەردووکیان لە ناو وڵاتەکەتە تەبعەن بۆ بۆ سوودانی بۆی پێی ئەڵێ وەک خۆت وەکو ڕئیس وزەرا تۆ مەسئولی لێی لەم شتە ئەڵێ ئەو بیەی تەحتیە چییە؟ محطات الطاقە محطەی تاقەکان القواعد قاعدەکان ئیتر قواعدی عەسکەریە قواعدی هەموو ئەو قاعدانەی کە هەیەە محطە هین طرق الاستراتیجیە ڕێگا ئەستراجەکەن ئەڵێ هەتاکون ئەو منتیقانەی کە خەڵکی سیڤیلیشی تایە دوور نییە لەوەی کە بیگرێتەوە ئەمە نامەی دوێنێ بۆ پێنجشەممە کە ناردوێتی بۆ هەردووکیان بۆ سوودانی و بۆ عەون. کەواتە نامەیەکە کۆنکریتیە بڤی ئاوای هاتیە. ئەمریک عێراق ئیعلانی نەکردوە. ئەم نامەیە ئیعلان نەکرد. دکتۆر ئەم نامەیەکی مەترسیدارە کەواتە بەروەخت ئینزار دایە ئیراقێ خۆ نەلڤینیت تایبەتی گروپێ چەکدار گەلۆ تو یعنی پێت وایە کاریگەری ئەم نامە بێ گروپە چەکدارەکانی ئیراق ئەوانەی نزیکی ئیرانن تا ئێستا هیچ بەیاننامەیەکی فەرمی هیچ هەڵویستێکی ئەو جدیان نەبووە؟ تەهدیدانە ئینجا لێرە ئەرێ. ئەگەر هاتوو مووشەکیان گرتە ئێرە ئیسرائیل ئەوە نامەکەی نەتەنیاهۆ ڕوونە. ئەگەر هاتوو تەعەدایان لە مەسالحی ئەمریکا کرا ئەوە دەرگای جەهەنەم بۆ خۆیان ئەکەنەوە. یعنی ئێراقیەکان ئەم وەلایەکان ئەم پرۆکسیانەی کە هەیە ئەبێ خیاریان هەبێ. ئەگەر ئێران ئەمریان پێ بکا کە شت بکەن کەواتە ئەوە عێراقیش ئەچێتە ناو من دائما وتومە عێراق لە ناوەڕاستی چاوی گەردەلوولەکایە ئەگەر تەقێتەوە دەسی پێکرد. گەردەلوولەکێ. دەسی پێکرد ئا ئینجا چەند گەورە بێت یان چەند گەردوولولێکی بچووکترە بێتەوە ئێران عەلەمی سپێکا هەڵەگرێت وەکو کەواتە لە ئێستا دوورمەودادا سیاسەتی ئێران لە ئیراقا کاریگەریەکانی وەکو جاران وەکو ئێستا دەبن؟ نا نا تەبعەن نامێننەوە وەکو وەکو جاران تەئسیری هەیە بەڵام ئەگەر هاتوو من دائیمەن ئێران لە ئەوەی کە لە لە ساحەی شەڕا ئەیدۆڕێنێ لەسەر مێزی مفاوەزات ئەیباتەوە چونکە زۆر مفاوەزێکی سەرکەوتوون ئەوم دائیمەن وتووە ئێستا ئێران ئەو هەڵبژاردنەی لەبەر بەس بوونە گەشتنە رێکەوتن دوو مانگ ترەمپ مەجالی پێدا پێنج جار کۆبوونەوەیان ئەنجامدا. ئاخر کاکە ئەوان ئەوەیە سیاسەتی فەرشەکەیان هەیە دائیمەن بەحسەکەم ی کابرا سێ ساڵ چوار ساڵ فەرش دروست دەکات تەماشا ئەکەی بە قیمەتێکی زۆر بەرز ئەیفرۆشێتەوە وایە نیە سێ ساڵی نەکا ئەمیش درێژە ئەکێشن لە 2015 کە اتفاقەکە گەشتن لەگەڵ ئۆباما شەش دەوڵەت ساڵ و نیوە مفاوەزاتی کرد ئینجا ڕازی بوو وای زانی ترامپیش عەینەن سیاسەتی ئەوانە. ترامپ پێی وتن هەرچی ئابوورەکانن لەسەرتان لابەن واز لە تەخسیبی یۆرانیەم بێنن وازیان نەهێنا. ئەو یەک مەحەتەی نەوەوی هەیە ئەویش لە خوارووی بڵێین باشووری ئێرانە ئەو مەحەتەیە لێ نێراوە ئەو مەحەتە نەوەی بۆ ئینتاجی کارەبا لێ نێراوە هێشتا ماوە. بۆیە مەترسی نییە لەبەرئەوە؟ تەبعەن چونکە مەحەتەیەکی نەوەیە ئەو پێی وتووە وەرە کاکە من ئەو تەخسیبەی کە کردووتە گەشتۆتە 450 غرام بەشی بزەبت دە قوبەلەی نەوەویە کاکە گەستۆتە سەری 60 و فەما فەوق ئەوەی تیا ئەوەی کە سەرۆکی ئەجنسی تاقەی نەوەوی عالەمی ڕافائێل گرۆزی بەڵێ ڕافائێل گرۆزی لە کۆبوونەوەکە کە ئەو تەقریرەیە 33 کەس لە دانیشتنەکە بوون نۆزدەیان وتیان ئەبێ تەشدید بخرێتە سەر ئێران سیان موافق نەبوون یانزەشیان بێلایەن بوون دەنگیان نا ئێران کە ئەو بەیانە دەرچوو ئەزانی چی ئیعلان کرد؟ ئیعلانی کرد ئێمە جیلی شەشەمی سەنتەرفیوجمان هێناوە دەستی پێکرد. ئەنی ڕووسیاش هێرشی کردووتە سەر ئۆکرانیا، ئەنجومەنی ئاسایشی نێودەولەتی، نەتەوە یەکگرتووەکان، میساقیی و نەزانم چی هیچ دەرئەنجامێکی نەبوو. یانی لە ئێستادا لەسەر ئاستی شەڕە هەرێمی نێودەولەتیەکانە بێگومان هەر وڵاتێک ئەیەوێ یەکسەر بۆ هەر وڵاتێک هێرش دەکات. هەتا بەپێی. وۆڵ ستریت جۆرناڵ بێ کە ئێستا دەخوێنم، ئیسرائیل نەخشە ڕێگا هەیە کە لە ماوەی 14 ڕۆژدا بەردەوام هێرش بکاتە سەر ئێران. ئەم پێشهاتە چۆن دەبینی؟ فعلا ئەمە هێرشێکی دوورمەودا دەبێت؟ نەموت مسلسلێ دەست پێ کرد. ئەمە 14 ڕۆژ زۆرە کرد بەم شێوەیە. ئاخر خۆ ئەزانی چۆنە ڕد فعلی هەیە. پێت وایە ئێران چی بکە بەرامبەر ئەمە؟ ئێران تەنها ڕێگایەک لە بەریایەتی ئەوەیە کە بچێتەوە کۆبوونەوەکان لەگەڵ ترامپە و ڕازی بێ بەو شەرتانەی کە ترامپ کردێتی. ترامپ ئەتوانێ زەخت بخاتە سەر ئیسرائیل، چونکە گەرنتی ئەوەیە هاتێ جارێکت یۆرانیم لە ئێرانە تەخسیب ناکرێ، نابێ بە چەکی نەوەوی و هەروەها مەسەلەی بالیستەکان هەیە، مەسەلەی دەستوەرانی هەیە لە ناوچەکە، ئەمانە ئەبێ هەمووی لەسەر مێزی گفتوگۆیە. ئێستا وەکو وتم ئێران کە ئەچێتە گفتوگۆیەوە بینارە. وەکو وتم رووسیا تەدەخول ناکات، چونکە رووسیا خۆی پێویستی بە یارمەتی هەیە. سین ئێشتا ناتۆتە سەر خەت، هەچ قەرارێک دەرناچێت لە ئومەی متحدە، چونکە ئەتوانێت ڤیتۆی بە ئەمریکا و دائما ڤیتۆکان. نەتەوە یەکگرتەکان بە تایبەتی ئەنجومەنی ئاسایش هیچ کاریگەریەک لەسەر ئێستای جیهان نەماوە. بەو نمونە ڕەوشی سوریا 12 13 ساڵ بوو زۆرترین کۆبوونەوەی کرد بە پێی ڤیتو، بە تایبەتی ئەو ڤیتۆیە لەلایەن ڕووسیا ئەمریکاوە لە دژی یەکتر هیچ دەرئەنجامێکی نەبوو. پێت وایە یانی ئەو ڕێکخراوە نێودەوڵەتیەکان هیچ کاریگەریان هەبێت لەسەر ڕەوشەکە؟ ڕاستە ئەو دەورە بەهێزەی نا، چونکە ئەو ڤیتۆانە کە هەیە لە بینی ئەو پێنج وڵاتە ئەوەیە مشکلەکە. ئەگەر ئەو ڤیتۆیە نمێنێ لەوانەیە شت گۆڕێ یان ئەبێ زیا بکرێت، سەن ئەڵمانیای تێخرێ، بەعزە دەوڵەتی بەهێزتری تیاخرێت ئەوانەی. بەڵام مشکلەکە لێرە نییە، مشکلەکە لێرە چی ئەتوانێ ئەم شەڕە بوەستێنێ؟ تەنها کەس ئەتوانێ بوەستێنێ ئەمریکا. ئەمە وەکو سێسوچکەیەکە، ئەوە ئەمریکا، ئەمە ئێرانە، ئەمە ئیسرائیل. ئێستا بەیەکیان نایە. ئەو محاولەی کرد بۆ دوو مانگ ئەم خەتە بوەستێنێت، ئێران هەر مصر بوو لەسەر ئەوەی کە مافی خۆیەتی و طبعا تاکوون 3.6 67 حەقی خۆیەتی، چونکە ئەوە دەولیە بۆ کاری ئاشتی بەکاری بێنێ، وەکو کارەبا، وەکو بەعزە سەحە بەکاری بێنێ. بەڵام تۆ کە گەیتە سەی 20 یان کە گەیتە سەی شەستەکە کە ئیستا ئەو زیاتریش ئەڕۆیت و ڕۆژە وتیان بەرەو نەوەکە ئەڕۆیت، ئێ دەکەواتە تۆ لەلاکیشەوە ئەڵێی من تەحریممان کردەوە کە قومبەلەی نەوەوی، ئێ باشە ئەمە بۆچی؟ کە لەلایەکەوە ئەڵێ تەحریم هەیە، بەڵێ تەحریمێک هەیە، فەتوایەک هەیە، بەڵام فەتوایەکی کە دەرەچێ ئەڵێ دروستی کەن. دکتۆر کە ترامپ دەست بەکار بوو ئەمجارە لە کوچکی سپی یەکەم سەرکردە لەسەر ئاستی جیهان سەردانی کرد بنیامین ناتانیاهۆ سەرۆک وەزیرانی ئیسرائیل بوو. پێشتر لەسەر شەڕی غەزە جۆ بایدن دورپێکی هەندێک جوری چەک لەسەر ئیسرائیلدا نەبوو، هەندێک جوری چەکی بە ئیسرائیل نەدا، بەڵام لە چارچێوەی سەردانەکەی ناتانیاهۆ ترامپ ئەوترێت زیاتر لە 700 هەزار تۆن تەقەمەنیان بە ئیسرائیل داوە، زیاتر لە 600 بوار لە بواری ئاسمانی و دەریایی ئەو چەک و تەقەمەنیان بۆ ئیسرائیل هێنراون، چەک و تەقەمەنی زۆر کاریگەر و ستراتیجی تیا بووە، حتا ترامپیش باسەکات ئەلێ چەکێکی ستراتیجی زۆر بەهێزمان بە ئیسرائیل داوە کە تەوازن هێز بە تەواوەتی دەگۆرێ. کەواتە ئەو دەمێک نییە پێت وایە ئامادەکاری بۆ ڕەوشێکی وا دەکرێت؟ خۆی ئەو یەکێکە لە هەرە پشتگیرەکانی ئیسرائیلە، سەفارەی نەگواستەوە، هینی ئیبراهیمی زمانی ئەوە نەکرا و ئیستاش درێژەیەرێ ئەوە لەگەڵ ئیتیفاقی کردو لەگەڵ سعودیە و لەگەڵ دەوڵەتەکانی کەنداوە. ئەمانە هەمووی پشتگیریەکە بۆ ئیسرائیل، چونکە ئەو زۆر بە گرنگی بە نامەکەی گەیانۆتە ئێران کە ئێمە ئاسایشی ئیسرائیل بەرژەوەندی ئێمەیە، لەبەر ئەوە با ڕێبکەوین، نابێت تۆ قومبەلەی زەڕی هەبێ، نقطە ڕاستەتەر. ئێستا کە من تاقیبی ڕەوشەکەی کەم دکتۆر ئەلێ لە ناوخۆی ئێران خەتی ئەنتەرنێت بڕاوە یان سانسۆر خراوەتە سەری. پزیشکان سەرکۆماری ئێران پێش دوو ڕۆژ وتی دوژمنەکانمان هەوڵەدەن لە ناوخۆی ئێران فتنە دروست کەن. کەواتە لە دوو ڕووەوە ئێران ڕەوشی پەریشان بووە، هەم لە ڕووی ئابووریەوە دەمێکە دورپێچێکی ئابووری توندی لەسەرە، هەم لە ڕووی سەربازیەوە ڕەوشەکە بەم شێوەیە. ڕەوشی ناوخۆی ئێران چۆن دەبینی؟ کاکە سێ سەربازی گەورەی کوشت لەم زەڕبایە، وایە وەنیە؟ شەش عالمی نەوەوی کوشت. باس لە 20 ژەنەڕاڵ دەکەی ڕۆیتەرز. بەڵێ ئیستا خەڵکیکە زۆر کوژرا، بەڵام ئەوانەی کە دیارن، ئەو بەحسی دیارەکانەکەم من ئەوانە. ئێران لە وەزعێکی مالی زۆر خراپە، ئابوورێکی زۆر خراپە. یعنی تۆ ئەم منتیقانەی کە ڕووخاوە نەتەز و ئەو منتیقانەی کە لێراوە دروست پارکە لە هەموو. دیفاعی جەویەکەی یا تاکو ئیستا نەیتوانی دروستی کاتەوە. ئێران نەیتوانی. ئەوەی کە هەشی بوو لەم زەربایە لێی یایەوە. جاریش کە ئەوەی کە دروستی کرد. دروستیش کاتەوە هەر لێیە. ڕاستە عەقڵێتەکە ماوە. چونکە تۆ ئەبێ عەقڵ بکوژی. چونکە ئەوی کە بە پارە دروست دەبێتەوە. بەڵام تۆ لە ناوەوە هەڵقوڵانێکی زۆر هەیە. خۆ دەزانی زۆر دژایەتی ئێران هەیە لە ناو ئێرانیشەوە. ئایا جەیشەکە جارێکی کە ئەمانە لێ زڕبەیەکی کەش بە قوت بخۆنەوە ئایا هیچ ناکەن هەر ئاوای ئەمێنەوە یان حەرەسی ثەوری یان چونکە وەکو وتم متشددەکان ئەوانەی کە تونڕەوەکانن حکومە بن بە ڕێگاوە جەیشی ئێرانی ئەو قوتەی نەماوە حەرەسی قەومیە حەرەسی ثەوری عەفوەن حەرەسی ثەوری ئەی با بە ڕێگاوە لەبەر ئەوە ناوخۆی ئێرانیش هەڵقوڵانێک هیوادارن لە ناویشەوە تێبچێت. ئەی ئەمە بۆ ئەکەن؟ بۆ ئەوەی هەموو هەستن کەواتە دژی ئەم ئەم تۆ سوڵتاتە. پێشتر باسی دەوروبەری ئێرانت کرد، ئازەربەیجان هەیە کە پەیوەندی ستراتیژی لەگەل ئیسرائیل هەیە، ئەفغانستان هەیە کە پەیوەندیەکان باش نییە لەگەل ئێران، ئەوە تورکیا هەیە، ئیراق ئەوە باسمان کرد. کەواتە لەم چارچێوەیەدا پێت وایە چ ڕووبدات؟ ئەنگێکە لە ئێرانیش عەسەیانێک دروست بێت، زۆر ئەگەر خۆپیشاندان دروست بووە، ئەگەر نیمچە سەرهەڵدان دروست بووە. ئەگەر دەستوەران هەبێ سیلاح بنێرنە ناوەوە پشتگیری ئەم دەوڵەتانە دەست بخەنە ناو ئێرانەوە کەعانی لاوازترە تەبعەن زەربەی تر هەیە بە ڕێگا وەکو وتم فعل و ڕەد فعل هەیە ئیستا ئەوان زانیان ئێران سە درۆنی ناردۆ ئەوە هەر لە ئاسمانەوە کەوتە خوارەوە نەگەشت ئایا ئێران ئەو بالیستیانەی کە بەحسێ کرد ئەو هەزاران ساروخی پێوە نێم ئایا ئەیکات؟ دەیکات. سوالەکە ئەوەیە ئایا ئەیکات؟ تو چاودێری ڕەوشەکە ئەکەی پێت وایە؟ بە بڕوا ناکەم بەڵام ئەبێ شتێ بکات زیاتر لەمەی کە کردی ئیستا. پێت وایە مەبەستی ئیسرائیل بێ ئەمریکاش کە ڕەوشی ناوخۆی ئیران تێک بچێ؟ بەڵێ. حەتا نەتانیاهۆ باسی ئەوە ئەکا کە وەکو خۆی ئەڵێ گەلانی ئیران ڕزگار دەبن. یانی ئەوە بۆ خۆی خۆی دەستەواژەیەکی سەرنجڕاکێشە. خۆی ئەم ترامپ وتی میللەتێکی بەهێزە، میللەتێکی بەتوانایە، ئێمە ئەگەر ڕێبکەون لەگەڵ ئێمە توانیم بیانکەینەوە بەهێزترین. بەڵام لەسەر ئەساسی نەتەوەی و هین چەکی ئەتۆنۆمی و بالیستی و ئەوانە هەمووی بخاتە ئەو لاوە. وەکو نەتەوە هەوڵ با بۆ نەتەوەکەی خۆی ناوخۆی ببوژێنێتەوە. ئەوە زۆر گرنگە بۆ ئەمریکا. وەکو وتم ئەگەر هات ئێستا ئەو چەند مانگێک لەوە پێش لە بەندەر عەباس ئەوە کە تەقیەوە خۆ چی تەقیەوە؟ خۆ بە خوڕای نەتەقیەوە ئەوە مۆسادی ئیسرائیل کردی. ئەم شتەی کە ڕوویا دوێنێ، حەزەکەم ئەوەش بخەمە ڕوو، ئەمە هەر بە تەنیا سەواریخەکان و تایەرەکان 200 تایەرەکە نەیکرد، لە ناوخۆی موسادیش ئیشی زۆر ورد و دەقیقی کردووە لە ناو ئێرانەوە. دکتۆر سەرنجی تۆ بۆ ئەمە ڕاکێشم، ئەی بی سی نیوزی ئەمریکی دەڵێت لە زاری ترامپەوە هەڵبەتە هێرشی ئیسرائیل لەسەر ئێران هێرشێکی زۆر باش بووە، سەرکەوتوو بووە و دەکرێت ئەم هێرشە زیاتریش بێت، زیاتر بەرەو پێشبچوونە بێ. ئەمە بێگومان لێدوانێکی سەرنجڕاکێشی ترامپە. وەکو وتم ئەمە ناوەستێت، درێژە، ئەمە هەمووی زەختە بۆ ڕۆژی یەکشەممە. یەکشەممە ئایا ئێران لێرە ئیستا قیادەکان ئەبێ دابنیشن، خامەنەئی لەگەڵ قیادەی خۆیان دائەنیشن، بڕیارێک ئەبێ بەن بە چ لایەکە ئەیانەوێ وەزعەکە بەرن. تەبعەن ئێران دایمەن وتوم بۆ ماوەن بۆ مانەوەی خۆی هەموو شتێک ئەکات. یعنی ئەکەوێتەوە مفاوەزات. زۆر کەس هەیە ئەڵێن بەڵام دکتۆر ئەمە جێگەی سەرنجە، ئیران بەردەوام شیعاری ئەوە بووە مەرگ بەر ئیسرائیل، مەرگ بەر ئەمریکا، حتا بێگومان هەڕەشەی لەناوبردنی ئیسرائیل لەسەر نەخشەی جیهانی دەکرد. کەواتە ئێستا لە دەرئەنجامی هێرشەکانی ئیسرائیل و بەم لاوازیە قبوڵ دەکات شتێکی وا بچێتە گوتوبێژەوە؟ خیارە ئێ قبوڵ ناکەن نەمانی خۆی تیا. پێت وایە ئیرانیش وڵاتێکی زلهێزی هەرێمییە؟ وڵات ئیران لە بو نمونە لەوەتەی شۆڕشی ئیسلامی ئێران هەبووە لە هەشتاکانەوە تا ئێستا لە شەڕ لەگەل ئیراق عنی لە زۆر مەرحەلەی زۆر تراژیدی و خراپتردا تێپەریوە، بەڵام ئیران هەر خۆی لەسەر قاچی خۆی گرتووە. عنی پێت وایە وڵاتێکی ئەوەندە ئاسان بێ بلەرزێ؟ خۆ ناڵێم ئاسانە، من وتومە ئایا ئەو سەوارخی بەلیستیانەی کە هەیەتی کوا؟ کەی بەکاری ئێنێ ئێستا وەختەکەیەتی کە بتوێت دیفاع ئایا سعودی ئەو دەوڵەتانی کە ڕاکێشێنێتە ناو یارێکەوە خۆ توانێ بەوە نابکێشێت ئەگە بە ئیسرائیلیش دوورە ئەو بەر خەلیجی فارسی ئەو بەر عەربی پێڵەن فارسی پێڵەن تا هەمووی تێک چووە. ناکۆکیان لەسەر ناوەکەی هەیە. ناوەکەش هەیە ئەتوانێ بە ساروخی بەسیت تیانگرێت وایە نیە؟ ئایا ئێران ئەیەوێ ئەمە کێشەکە ناوچەکە هەمووی بسووتێنێ لەگەڵ خۆیان؟ خیاری تریشە باس لەوە دەکرێت، بۆ نموونە مێوانێکم هەبوو. باسی تەنگتاوی هۆرمز دەکرد کە ڕێڕەوێکی ستراتیژیکی بازرگانیە. بەڵێ. یانی ئێران دەتوانێت لەوە ئاستەنگ بۆ بازاری جیهان بە تایبەتی بۆ ئاخر ئیستا بەحسم بۆ کردی بەندەر عەباس ئەو مەنتیقەیە کە ئەو قوم ئەو هینەی تەقیەوە تیا. ئەرێ ئەرێ ئەرێ. ماوەیەک لەمەوە پێش ئەوە هەرچی هینەکانیان تەخت کرد هەرچی کە هەبوو سەواریخ و بن ئەزانین چەند چەند ڕۆژ تەقینەوەی تیا بوو. یانی پێت وایە خۆڕسک نەبووە؟ کاکە ئەمە هەمووی ئیشی لەسەر کراوە ئەمە هەمووی نامەیەراوە بە ئێران. کەواتە ئەوەی بەندەر عەباسیش پێی وایە وەکو هێرشی ئەمڕۆیە؟ خراپترە. ئەنی نەخشە بودانراو بوو؟ تەبعەن. ئەنی تەسەلسولەکەی وەکو تۆ وتیت؟ هەمووی یەک هەمووی ئەیبینین یەکەیەکە. ئەوەی کە کردی ئیسرائیل لە 200 تایرە بنێرێتە سەر دەوڵەتێک بڕات و بێتەوە تایرەیەک نەڕوشێت ئەمە چۆن سەرکەوتن نیە بۆ ئێران بۆ ئیسرائیل ئەمە خەتەر زەنگی جەڕەسێکی زۆر خەتەرە بۆ دەوڵەتی ئیسلامی کە تۆ نەوتوانی ئەم تایرانە بخەیتە خوارەوە. کەواتە دکتۆر یانی لەمەو دوا نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە زۆر جار بوو نمونەی سادە ئیدیعای ڕۆژهەڵاتی ناوەڕاستی نوێی بوو دەکرد بەرەو چێ دەگات لە سەروبەندی ئەو گۆڕانکاریانە؟ من وا تەسەورەکەم ئەگەر ئێران ئەم شەڕە بەلایەکا بشکێتەوە کە ئێران لاوازتر بێت یان لە ناو خۆیان سیستەمەکە بگۆڕێت یان شتێکی کە بێت لام وایە ئیتر ناوچەکە بەرەو ئارامی ئەڕوات چونکە ئێران بوو کە پشتگیری ئەم پرۆکسیانەی خۆی کرد، وەکو وتم لە سووریا نەمان، لە ئیسرائیل لە عەفوەن لە لوبنان ئەوە بەسەر هات، ئەوە حەماسە ئەیبینین چی لێکرا و چیشی لێ ئەکرێت، بە موستەمەری کەسیش هەڵ قسە ناکات، هەر ئیدانە وەکو ڕووسیا چی کرد لە قسەکانا گەر گوێت لێ بوو بێت لە هینی ئیعلانی وەزارەتی خارجیەی ڕووسیا. هەر ئیدانە ئەڵێ هیچمان پێ ناکرێ هیچ هیچ ئەلێ ئیدانەی ئەو ڕەوشە توندەکەین کە لە بەینی هەردوو وڵات هەیە. ئێ ئیدانە کە ئیدانە یانی ئیدانەی ڕاستەوخۆی هیچ وڵاتێکی کوڕە یاسای ئومەم موتەحیدە دەرەچێ کەس قسە حسابی بۆ نەکا ئیدانە چ وەڵا بێتاقەتین ئەوە خۆ بۆ مەعلوماتی خۆت سعودیە سعودیە ئیدانەی ئەمەی کرد کە ئەمە تەعەدایەکە لەسەر سەروەری ئێرانە. بەڵێ کەناڵی 14 ئیسرائیلی دەڵێت دکتۆر کە ئیسرائیل سوپاکەی لە غەزە دەکشێتەوە بۆی جەبهەکانی تر پێ قایم بکات. ئەم پێشهاتە چۆن ئەبینی؟ مەسەلەی شەڕی غەزە هەڵبەت ئەوە لەوانە هەمووی دەرەنجامی شەڕی دوو ساڵی غەزە بێ، هەفتی ئۆکتۆبەر پێش دوو ساڵ. خۆی وەکو سنوورەکانی هیچ مەترسی لەسەر نییە ئەوە بکشێنێتەوە تەکتیکێکە بۆ خۆیان چونکە خۆی هیچ سنوورێک نییە ئۆردونە دوشمنی نییە سووریا دوشمنی نییە لەوان گەر مابێ نەفەسێک لە حزب الله بیکات ئەجین ئەو لاشەوە سعودیەیە ئەو لایە مەسرە هەمووی لەگەڵ ئیسرائیلا ڕێکن لەبەر ئەو مەترسی نییە لەوەی کە هجووم بکرێت لەو منتیقانە بکشێتەوە بۆ تەکتیکێکی خۆیانە لەوانەیە جەبهەی لوبنانی بەهێزتر بکەن ئەوە ئەبێت چونکە هیچ مەترسیێک نییە لە سووریاوە یان لە ئوردنەوە یان لە سعودیەوە یان لە مەسرەوە ئەم دەوڵەتانە عیلاقەیەکی زۆر تونیان هەیە لەگەڵیان لەگەڵ ئیسرائیلە. بەڵێ کەواتە دوای ئەم شەڕە دوای بەپێ ئەوەی کە وۆڵ ستریت جۆرناڵ دەڵێ دوای 14 ڕۆژی تر خەریتەکەی ڕۆژهەڵات بەرەو چێ دەگات؟ ئایا وەزعەکە هەدووتر دەبێتەوە یان توندتر دەبێت؟ من بڕوا ناکەم ئەم شەڕە 14 ڕۆژی بیەوێت بەڵام بە زووتر ئەیانەوێ نەجاتی بن چونکە یان ئەبێ ئێران وەکو وتم یەکشەممە تەسلیم بێت و ناشی کات یان ئەوەتا ئەبێ ئەم شەڕە خۆی بگرێ بۆ ئەم شەڕە شەڕێکی درێژخایەنە لەوانەیە ئەگەر ئێران سەوارخی و بالیستەکانی دەرهێنێ و ئەو سیلاحەی کە بەحسێ کرد کە هەیەتی کە ئەتوانین هەمووی ڕاوەشێنین ئیسرائیل بۆ لەم کاتا سوالەکە بۆ لەم کاتا کردی سێ بژاردەیەک یەکەم ئەوەی کە پار کردی هیچ سیلاحی جەوی چۆنەڵێ ڕادارات شتی هەمووی هەڵتەکان نەیماوە. هەڵتەکاند. هەمووی هەڵتەکان دەری خۆمان ئەڵێ. مەسەلەی ئەوەی سی ڕۆژ دوو مانگەکە تەواو بوو قەناعەتی بە ئەمریکا کرد کە ئەمانە نایەنە سەر خەت. ترامپیش بە هێرشێکی مومتاز زۆر باش بە ئاخر سەرکەوتوو بوو خۆ کەس ناتوانێ بڵێ. سێهەمیش قوبەی حەدیدی مەرحەلەی سێهەمی زانیان نوقسانەکانی چیە لە دوو هێرشەکەی کە پار کردی ئێران لەسەری دووجار لە یا بە سەوارێخ لە بیرتە ئێران دوو جار هجومی کردە سەر ئیسرائیل ئەمانیان هەمووی بەهێز کردەوە بە قوت کرەوە ئەسلحەی زیاتریان هێناوە بۆ بەرگری کەواتە قوبەی حەدیدەکان بەهێزتر کرد. ماکرۆنیش ئەڵێ مافی ئیسرائیلە بەرگری لە خۆی بکات. و زمانی ئەمنیەتی خۆی بکاتەوە هەڵویستی فەڕەنسایە هەڵبەتە هەموویان واڵێن هەموویان پشتگیری ئیسرائیلەکەن لەبەر ئەوە ئیسرائیل ئیسرائیل لە مەوقعێکی بەهێزەوە قسەکات لە مەوقعێکی بەقوەتەوە قسەکات و ئەم سەرکەوتنی کە بەدەستی هێنا وای پیشانی دەوڵەتەکانی دۆستەکانیە بەتاقی تەنیا ئەتوانن کایان وت بێ ئەمریکا ناتوانێ بەتا ڕاستە ئەڵێن سیلاحی ئەمریکی بەکارێنەوە ڕاستە تۆزانی بەقوەترین زەخیرەی شەرقی ئەوسەت لە ئیسرائیلە دەرگاکانی کراوەتەوە بۆی. ترامپ خۆشی گوت چەکێ ستراتیژیکی هەری بە باندۆر دەدەنێ. بەرحاڵ دکتۆر ئێدی ڕەوشەکە وایە لە ڕۆژانی داهاتووش ئەکید فرسە دەبێ زیاتر قسەی لەسەر بکەین. جارنا ئەوها ئێمە بابەتەکان قسەی لەسەر ئەکەین. زۆر سپاس بەرێز دکتۆر سامان شاڵی شارەزای سیاسەتی تایبەتی سیاسەتە ئەمریکا لە ناوچەیە. دکتۆر گەلێک سپاس. سپاس دەکەم زۆر سپاس بۆ ئێوەش.